لامەوە بۆی بەرپرسیارێتیم هەڵنەگریت. تۆ بۆی ئەڵێی ئێمە لاتەوە بۆی بەرپرسیارێتیم هەڵنەگری. بەرپرسیارێتی تۆیە ئەم دۆخەم بۆ چاکەی، نەک بڵێی پشتگیرتەکەم. نەک من وەک کارتێکی فشار بەکاربێنی سبەینێ بۆ دانوسانەکانی خۆت. ئێمە بەکار ناهێنرێین وەک دانوسان. ئێمە داوای مافی خۆمان ئەکەین، داوای تەوتین ئەکەین، داوای هەموو مافێکی مرۆیی و داوای هەموو مافێکی ئینسانی خۆم دەکەم. بۆیە ئێمە جارێکی تر بانگەشتی ئازادیخوازەکان ئەکەین بە قسەی هیچ دەسەڵاتێک نەکەن حیزبە دەسەڵاتەکان بێن خۆپیشاندانیشمان لێ گڵاوکەن. ئێمە خاوەنی کەس نین بەس خاوەنی خۆمانین. ئێمە خۆمانمان داماڵیوە لە هەموو حیزبێکی سیاسی بۆ ئەوەی بە ئازادانە داوای مافی خۆمان بکەین. باشە مامۆستا ئەوەم پێ بڵێ ئێوە تا کەی بەردەوام ئەبن هەڵوێستی دواترتان چییە بێ؟ ئێمە خاوەن حەقین چاومان سوورە و دڵمان ئەستوورە تا ئەو کاتەی هێزم تایە تا ئەو کاتەی توانامان تایە تا ئەو کاتەی ئەگەین بە حەقی خۆمان ئێمە کۆڵ ناین ئەمڕۆ خۆمان سبەینێ مناڵەکانمان کۆڵ ناین خاوەن حەقین خاوەن حەقین دڵمان ئەستوورە چاومان سوورە.